سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ هەموو لایەک فێرخوازانی زمانی ئەڵمانی بە زمانی شیرینی کوردی. ئازیزانم لە وانەیەکی تردا هاتمەوە خزمەتتان بەو هیوایەی بتوانم سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەیەنم. ئازیزان تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵما بمێننەوە بۆ زیاتر سوودمەندبوونتان لەم بابەتە بەسوودە. ئازیزان هەموومان ئەزانین بنیاتنانی ڕستە لە هەموو زمانێکدا و زمانی ئەڵمانیشدا بابەتێکی زۆر زۆر گرنگە. بمانەوێ فێری زمان و نووسین بین، بۆیە لێرەدا باسی ڕستەسازی دروستکردنی ڕستەتان بۆ دەکەم. ئازیزان وەک لە وانەکانی پێشووتردا باسم کرد بۆتان، ئەمانە جێناوی کەسێتین. لێرەدا ich بە مانای من دێت، du بە مانای تۆ دێت، er بە مانای ئەو دێت، sie بە مانای ئەو بۆ مێ، es ئەو بۆ بێلایەن، wir بە مانای ئێمە دێت، ihr بە مانای ئێوە، Sie بە مانای بەڕێزتان، Sie بە مانای ئەوان. من لێرەدا فرمانی arbeiten بە مانای کارکردن دێت، کارکردن arbeiten. شێوازی بەکارهێنانی لە فرمانەکە لەگەڵ جێناوی کەسێتیەکان. Ich arbeite من کار دەکەم، du arbeitest تۆ کار دەکەیت، er arbeitet ئەو کار دەکات بۆ نێر، sie arbeitet ئەو کار دەکات بۆ مێ، es arbeitet ئەو کار دەکات بۆ بێلایەن، wir arbeiten ئێمە کار دەکەین، ihr arbeitet ئێوە کار دەکەن، Sie arbeiten بەڕێزتان کار دەکەن، sie arbeiten ئەوان کار دەکەن بۆ کۆمەڵێک کەس. ئازیزان خۆشەویستان لێرەدا سەرەتای دروستکردنی ڕستە، سەرەتا لێرەدا جێناومان هەیە ich، جێناوی کەسێتی من، من دوای ئەوە جێگەی دووەم چی دێت؟ فرمان دێت arbeite. Ich جێناوی کەسێتی ژمارە یەکە لێرەدا، دوای ئەوە جێناوی دوای ئەوە فرمانەکە جێگەی دووەمە arbeite کار دەکەم. Ich arbeite من کار دەکەم، فرمان لە جێگەی دووەمە. و بەڕێزانم دەستپێکی هەموو ڕستەیەک سەرەتا بە گەورە ئەینووسین، بە کەپیت groß بە گەورە بەم شێوە. بەڕێزان سەیری کەن ئەمە نمونەیەکم داناوە، ئەمە هەڵەیە. ئەگەر بەم شێوە بە بچووک بنووسین ich gehe ئەوە هەڵەیە بەڕێزان، ئەبێ بەم شێوە بە گەورە بینووسین ich دەستپێکی ڕستە gehe، ئەمە ڕاستە من دەڕۆم. وە کاتێک بەڕێزان کۆتاییمان بە ڕستەیەک هێنا ڕستەکە دابخەین ئیتر نەنووسین، وەک ئەم نمونەی ئێرە ich جێگای یەکەم جێناوی کەسێتی gehe دەڕۆم nach Hause بۆ ماڵەوە، من دەڕۆم بۆ ماڵەوە، نوقتەیەک خاڵێک دادەنێن Punkt، کۆتاییمان بە ڕستەکە هێنا و ڕستەکەمان داخست. ئەی ئەگەر بمانەوێت ڕستەیەکی تر بە دوای ڕستەیەکی تردا بنووسین و ڕستەکە دانەخەین چی ئەکەین؟ کۆمایەک دائەنێین وەک ئەم نمونەی خوارەوە. Ich وەک وتمان جێناوی کەسێتییە، جێگەی دووەم فرمانە kann nicht zur Arbeit gehen من ناتوانم بڕۆم بۆ کار. کۆمایەک دانێن بەڕێزانم لێرەیە بۆشایەک بەجێ دێنین، دوای ئەوە weil ich krank bin خاڵێک دائەنێن. من ناتوانم بڕۆم بۆ کار چونکە نەخۆشم. Ich kann nicht zur Arbeit gehen کۆما بۆشایەک بەجێ دێڵین weil ich krank bin من ناتوانم بڕۆم بۆ کار چونکە نەخۆشم. بەڕێزان لێرەدا باسی W-Frage ئەکەین. W-Frage، W-Frage ئەو پرسیارانەی بە W دەست پێ ئەکەن. لێرەدا سەیرکەن خۆشەویستان. ڤێ بە مانای کێ دێت؟ ڤێ کێ؟ ڤاس بە مانای چی دێت؟ ڤۆ لە کوێ یان کوێ؟ ڤۆ ڤۆهین بە مانای بەرەو کوێ دێت؟ ڤۆهین ڤۆهێ لە کوێوە؟ ڤی بە مانای چۆن دێت؟ ڤی ڤان بە مانای کەی دێت؟ ڤەغوم بە مانای بۆچی دێت؟ خۆشەویستان کاتێک ئەم وشانە لە رستەدا دادەنێین دەبێتە رستەی پرسیار و لە کۆتاییدا لە کۆتایی رستەدا نیشانەی پرسیار دادەنێین. خۆشەویستان سەیرکەن زۆر بە روونی و بە جوانی لێرەدا دیارە. لێرەدا Was machst du نیشانەی پرسیار تۆ چی دەکەیت Was machst du تۆ چی دەکەیت نیشانەی پرسیار دادەنێین. Wo wo بە مانای کوێ یان لە کوێ دێت Wo bist du تۆ لە کوێیت Wo bist du تۆ لە کوێیت. Wann بە مانای کەی دێت Wann kommst du تۆ کەی دێیت Wann kommst du تۆ کەی دێیت. یان دەتوانین بە شێوەیەکی تر ڕستەی پرسیاری دروست بکەین ئازیزانم. لێرەدا وەک پێشووتر باسمان کرد جێناوی کەسێتی ژمارە یەکە، فرمان ژمارە دووە، Du kommst zu mir تۆ دێیت بۆ لای من. تۆ دێیت بۆ لای من. خاڵێکمان دانا کۆتاییمان بە ڕستەکە هێنا. من دڵنیام کە تۆ دێیت بۆ لای من. بەڵام بیکەین بە پرسیار فرمان لە سەرەتاوە دادەنێین. خۆشەویستان سەیر کەن. لێرەدا وتمان Du kommst zu mir Du kommst zu mir من دڵنیام تۆ دێیت بۆ لای من. تۆ دێیت بۆ لام. ئەی ئەگەر بیکەین بە پرسیار چی دەکەین خۆشەویستان سەیر کەن لێرەیە بیکەین بە پرسیار فرمان ئەخەینە شوێنی یەکەمەوە لە پێشی پێشەوە فرمان دانێین kommst du zu mir kommst du zu mir ئەیکەین بە پرسیار تۆ دێیت بۆ لام سەیرکە نیشانەی پرسیارمان داناوە خۆشەویستان kommst du zu mir فرمانمان لە شوێنی یەکەم لە پێشی پێشەوە دانا ڕستەکە بوو بە ڕستەیەکی پرسیاری دوای ئەوە ئەتوانین بڵێین ja oder nein بەڵێ یان نەخێر kommst du zu mir ja بە مانای بەڵێ دێم ئێمە پرسیاری لێ ئەکەین تۆ دێیت بۆ لام نیشانەی پرسیار kommst du zu mir ئەگەر بمانەوێ بە بەڵێ یەک نەخێرێک جوابی ئەدەینەوە بەڵێ یان نەخێر. نمونەیەکی تر خۆشەویستان لێرە hast du ihm geholfen نیشانەی پرسیار تۆ یارمەتی ئەوت دا hast du ihm geholfen hast du ihm geholfen خۆشەویستان haben لێرەیە بۆ کەسی بۆ تۆ کەسی دووەم hast بەم شێوە بەکارێنین haben مان خستە پێشی پێشەوە hast du ihm geholfen تۆ یارمەتی ئەوت دا فرمانمان خستە پێشی پێشەوە لە جێگەی یەکەم hast du ihm geholfen یارمەتی ئەوت دا منیش ئەڵێم ja بەڵێ یان ئەڵێم nein نەخێر یارمەتیم دا یان یارمەتیم نەدا. بەڕێزان ئەم جۆرە ڕستەیە ئەتوانین بە بەڵێ یان نەخێرێک جوابی بەینەوە. Hast du ihm geholfen یارمەتی ئەوت دا؟ Ja بە مانای بەڵێ، nein بە مانای نەخێر. هیوادارم توانیبێتم لەم وانەیەدا سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەیەنم تا ڤیدیۆیەکی تر.